هەستی دڵخۆشبوونی ئینسان، چونکە زۆر جار ئینسان بە تایبەتی مرۆڤی ئێمە وا هەست دەکات کە بەردەوام دنیا بەسەریدا ڕووخایە، وا هەست دەکات دائیمەن بەردەوام خەم و خەفەتی هەیە. چۆن بتوانی هەستی دڵخۆشبوون بۆ خۆی دروست بکات؟ چۆن بتوانی بە بەختەوەری بگا؟ ئایا هەموو ئینسانێک لەسەر گۆی زەوی بەختەوەرە؟ وەکو ئەوەی کە تەسەوڕی وایە لە بۆی؟ بەناوی خوای گەورەو میهرەبان. زۆر سوپاس مامۆستا کارزان وە زۆر سوپاسی ئەو کەناڵەش دەکەین لە بۆ ئەو بابەتە هەستیارە کە بریتیە لە خەم و زائیدەن خۆشی. خەم و خۆشی دوو ڕووی دراوێکن هەموو مرۆڤێک لە ژیانی تووشی دەبێ بە خۆشی و بە ناخۆشیەوە. نمونە ئەگەر وەری بگرین خەم سەرەتا دەبێ تەحدیدی خەمەکە بکەین. خەم سێ جۆری هەیە، خەمێک هەیە خەم خواردن لە داهاتوو، خەمێک هەیە لە ئێستا تووشی کێشەیەک دەبی مرۆڤەکە، و خەمێک هەیە ئەو خەمە لە ڕابردووە. یەعنی ئەو مرۆڤە ئەگەر لە زمانی عەرەبی گوتمان وەری بگرین، لە زمانی عەرەبی الهممان هەیە والحزنمان هەیە والغممان هەیە. الهم خەمێکە لە بۆ داهاتووە، کەسێک خەمی داهاتوویتی، ئەها مۆزەف زۆر جار بکا ڕاتبی وەردەگریتن دەڵێ خەمی مانگی داهاتوومە، یەکسەر تووشی کۆمەڵە ناخۆشیەکی دەبیتن، خەم دەخوا، چێژ لەو ڕاتبەی ئێستای وەرناگری. کەسەکمان هەیە ئەو جارە گریمان عاشق بووە لە ژیانی خۆی، کچەک لە بۆی نەبووە گەر کوڕ بی، یاخود کوڕ ئەگەر کچیش بیتن کوڕەک لە بۆی نەبووە کاتی خۆی بەیەک نەگەیشتنە. کە زۆر بیر لەو خەمە ڕابردووانە دەکاتەوە تووشی لە عەرەبی پێی دەڵێن کە تێپەڕی تەواو تێپەڕی تازە. عەرەب قسەکی جوانیان هەیە دەڵێن اللي فات مات، ئەوەی ڕۆی تازە مرد، پێویست ناکات بیر لێ بکەی تازە بۆ ئەزموونێک لە ژیانی خۆت وەری بگرە. وە خەمێکمان هەیە پەیوەندی بە ئێستا هەیە کە ئەوە قوڕسترین خەمیانە، لەبەرئەوەی ڕەنگە کەسێک قەردار بی، بەهۆی ئەوەی قەردارە تووشی خەمێک دەبێتن، بەهۆی ئەوەی کێشەکی، نەخۆشیەکی، شتێکی هەیە، حاڵەتێک ڕوویدایە، حەدەسەکە، شتێکە. واتە خەمەکان وجودیان نییە لە ناخی مرۆڤ سەرەتا، بەڵام چیە بەهۆی کارتێکەرێکی دەرەکی و هۆکارێکی دەرەکی ئەو مرۆڤە تووشی ئەو خەمە دەبێت.